خۆم خوا لەسەر عەرش ئاگادارە خوا لەسەر عەرش ئاگادارە خەبەرم پێدراوە ئاسایش و مەحکەمە بانگیان کردوم هەمووی دوو هەفتە دەبێ مەحکەمە بانگی کردم وتی ئەوە مەلەفێک فڵانە کەسەوە لە سجنە هەوڵی تیرۆرکردنی تۆ و مامۆستا ڕاعد کوردی داوە کەویش لە مزگەوتەکەی تۆیە ئەوە اعترافەکەی و ئەوە هەموو شتەکانی چییە چ دەڵێی لەسەری ئەوە تۆماری خۆت سکاڵای خۆت تۆمارکە وتم سکاڵای لەسەر ناکە چۆن وتم لەبەر خوا من ئازادی دەکەم ئەوە لە محکمەی سلێمانی ها ئەو قسانەی من ڕاستە خۆ ئێستا خۆ محکمە دەیبیستێتەوە حیزب حکوومەت دەیبیستێتەوە وتم سکاڵاشی لەسەر تۆمار ناکەم داوا لەو خوای دەکەم خوا هیدایەتیدا غەڵەتە خەڵەتێنراوە چەواشە کراوە وا تێدەگا کە من دژمنی ئیسلام مسلمانانم نازانم من دەمەوێت خزمەت بە ئیسلام مسلمانان کەم بەڵام بەو طریقەی ئەو نایکەم دەزانم ئەوەی ئەو تەنها ئاژاوەگێڕی بەدوایە یعنی ئەو کەسەی هەوڵی تیرۆری منی داوە ئەوە دوو هەفتەیە مەلەفەکەی لە محکمەی سلێمانی وتم لەبەر خوا من ئازاد هیچ سکاڵا لەسەر کەس ناکەم بەس برا گیان کە تۆ دەڵێ خەڵکانێک دەگیرێ ئێ خەڵکانێک کوڕە تۆش سەرکردەبی دەیگری تۆیەکی مسلمانی دیندار سەرکردەبی ئەو کەسە دەگری.